بگذی از سلام بخور بر شاه محمدی تمانی که کمو دستکوتی که گوره کورا کوردی که روژالاتی با آلتون و لبرلین گرایه و شاهوی تمن 17 سالان که خلکی شهر جوانکی ما آباده با درجدان بخونه گورکانی نیهشت حالت تایبتکی که داونه ببیتر ریگرو لامپار لبردم تو مارکردینی سروری که گوره لسر آستی جیهان اولمپیادی تایبەتی برلین بۆ ساڵی 2023 کە بە بەشداری 7000 کەس لە 190 وڵاتی جیهانەوە ڕۆیشتبوون شاهو تاکەنیونەرەکەی ئێران بوو بۆ مەلەوانی لە تیمە 25 کەسیەکەی شاندی ئێران اولمپیادەکە چانسێکی زێڕین بوو بۆ کوڕە کوردە خوێن شیرنەکەی ڕۆژەڵات کە بە زێڕەوە بگەڕێتەوە بۆ نیشتیمان شاهوی پاڵەوان لە وەرشی مەلەوانیدا وەک پاڵەوانێک بانکرایە سەر ستەیج کاتێک توانی لە پەپوولە مەلەی 100 مەتریدا یەکەم و لە 400 مەتری مەلەی ئازاددا پلەی سێیەم بەدەست بێنێت بە پاڵەوانبوونی کوڕە کوردەکە ئاهەنگ تەنها لە نێوهۆڵی پێشبڕکێدا نەگردرا بەڵکو بەگەیشتنەوەی بۆ زێد و نیشتیمان شاری بۆ خۆشاوە و پێشوازی و بەزمی شادی و ئاهەنگی پاڵەوانبوونی بۆ بەڕێوەچوو یاریگانێت پەیوەندی بە کوڕە کوردە پاڵەوانەکەوە کردو هیوا و خواستەکانی واخستە ڕوو کە لە داهاتوودا و لە وڵاتانی دیکەش ببێتە پاڵەوان و جێی شانازی هەمووان سپاس بۆ یاریا کە ئەو بەرنامەی جوانی ڕوومی کردووە سپاس بۆ مێرەی عەزیز سپاس لە هەموو ئەو کەسانی کە لە من حمایەت دەکەن شاهو لە ئاوارەکانی ڕۆژهەڵاتەوە پەری بە تواناکانیدا لە بەرلینەوە گەیشتە لووتکەی بەڵندی بەڵند هێندەی بەڵندی چیایی شاهۆ سپاس بۆ بڵاوکردنەوە و شێیرکردنی ڤیدیۆکە